بەڕێزان سڵاوتان لەبێ بەخێوێنەوە بۆ پارتی دووهەمی چاپتەری حوتی ڕۆبینز و ئەم پارتی دووەمە ئیتر کۆتایی بە ئینترۆدەکشنی چاپتەرەکە هێنین ئەنی تاوەکو ئیپیدیۆمۆلۆژی دەست پێ ناکەین ئێستا بەس تێرمینۆلۆژی و کۆمەڵە سەرەتاییەکە لەسەر نیۆپلێژە مەفروزە بیزانیت وەکو ئەلفوبێ وایە بەردەوامین لە مێتاپلێژیا دیسپلێژیا کارسینۆما ئینسایتو تۆ لەگەڵ وشی مێتاپلێژیا تقریباً هێنت هەیە یعنی وچ بڵی فامیلیەری لەگەڵیا ئەو وشەنی کە پلێژیان لەگەڵایە مەسەن بۆ نمونە هایپەرپلێژیا باشە بۆ مێتاپلێژیا دیسپلێژیا نیۆپلێژیا باشە کاتە مێتاپلێژیا تۆ لە چاپتەری دوو خوێنتە بریتیە لە گۆڕانی خانەی جۆری شانەیەک بۆ خانەیەکی تر کە لە هەمان جۆری شانەیە یعنی خانەیەکی ئێپیثیلیەل کە کۆڵۆمینەرە ئەگۆڕێ بۆ خانەیەکی تری هەر ئێپیثیلیەل بەڵام سکۆی مەس ئەوە مێتاپلێژیا دووبارەیە ئەی دیسپلێژیا ئاگدار بە تەوان مێتاپلێژیا مۆزوعی ئەدابتەیشنە بەڵام دیسپلێژیا ئەدابتەیشن نییە تەواو ئەدابتەیشن نەماوە دیسپلێژیا یعنی چی هەنێ خۆی بخۆیتی دیس ئاتن شێک ناوی دیسیپیۆ بێ بۆ منە دیسفانکشن ها فانکشن ئیشەکات دیسفانکشن تێکچوونەکەیە واتە تێک چووە ئەگەر دیسپلێژیا بیکەنە بینگلیزی یعنی disordered growth چونکە پلێژیانی growthێکی دیس تەواو نییە تێکچووە کارسینۆما ئینسایتو چییە؟ ئەها کارسینۆما یان چی؟ یعنی کانسەرێکە لە ڕووی سایتۆلۆژیۆ هەموو فیچەرێکی ماڵێگنەنسیتیایە بەڵام هێشتا ئینسایتو یعنی لە چوارچێوەکەی خۆیەتی بڵاو نەبۆتەوە وەکو چۆن بڵێ ئینڤەیزڤی دەوروبەرەکەی نەکردووە کە ئینڤەیزڤنس و metastasis لەم پارتێ باسەکەین کەواتە these terms describe morphologically recognizable changes in differentiation that variously represent an adaptation to chronic injury کە مێتاپلێژیایە ئەوە معنی ئەدابتەیشنەکە مێتاپلێژیایە بەڵام دیسپلێژیا ئەدابتەیشن نییە a pre-malignant change دیسپلێژیایە or a cancer that has yet to invade کارسینۆما ئینسایتو ئەنی کانسەرێکە کە هێشتا ئینڤەیدی نەکردووە بەڵام لە ڕووی خانەوە هەموو فیچەرەکانی پلایۆمۆرفیزم مایتۆسیس نیوکلێر سایتۆپلازمیک ڕێشیۆ هەموو ئەوانەی هەیە باش با مێتاپلێژیا بەردەوامی هەردانە و پەرگافێکی خۆی هەیە is defined as the replacement of one type of cell with another type بەڵام ئاگدار بە میزنکایمەڵ ناگۆڕێ بۆ ئیپیثیلیەل ئیپیثیلیەل ناگۆڕێ بۆ میزنکایمەڵ میزنکایمەڵ ئەگۆڕێ بۆ میزنکایمەڵ ئیپیثیلیەل ئەگۆڕێ بۆ ئیپیثیلیەل باشە ئەو شتەش بە genetic reprogramming Metaplsia is nearly always found in association with a hard tissue damage repair and regeneration کەواتە مۆزوعەکە tissue injury و بۆیە ئەدابتەیشنی بۆ کات often the replacing cell type is better suited to some alteration in the local environment ئەوەی کە گۆڕاوە بۆ جۆرە ئیتر ئەتوانێت باشتر مقاومی ئەو شوێنە بکات بۆ نمونە چەند جێتی ڕستمان کردووە بارێت ئیسۆفەیگەس لە کاتی ئیزۆگاسترۆ ئیسۆفەجیال ڕێفلەکسا کاتێک کە تەشەڵۆکی معدە ئەگەڕێتەوە بۆ دواوە بۆ ناو ئیسۆفەیگەس ئیسۆفەیگەس stratified squamous non-keratinized ئەگۆڕێ بۆ چی ئەگۆڕێ بۆ intestinal like columnar cells with ینی goblet cell ینی mucus دەریات کە کاتێک دامەجی squamous epithelium of the esophagus leading to its replacement by glandular کە تایپەکە gastric or intestinal epithelium کە columnar better suited to an acidic environment بەڵام unfortunately the metaplastic epithelium is prone to malignant transformation يعني كاتك أو سكويماسا أقولي بو كولومينر باشا أو كولومينر شي هي ريسكي أدينوكارسينوما هي باش بلا مش تبزانك همو ميتابليجيك شرط نية بيبت كانسر باشا وهمو كانسريكش شرط نية لميتابليجيا وهات بيت أو قصب زانا the same is true of squamous metaplasia نمنيكي ترى جعل بار esophagus of the bronchial epithelium in chronic smokers often a prelude to the development of the lung cancer أيشر أكري pre-malignant stage بت بلام شرطي جنيا بلام أكري شرطيشة وقوتم أمشتا كانسر متقدر زورا أمقصد دوباره كينو كيا شرطه وشرطي جنيا Dysplasia is a term that literally means disordered growth أو ديسا هم بمعنى disorder يعني تكشونيكت لgrowthها It is encountered principally in epithelial cells and is recognized on the basis of several morphologic change. موضوعي several morphologic change كإما أزانين growth كتكشوا. عادة كلمة شمان هي إما ordered growth مان هي. أي disordered growth عكسي أوه. يعني شيء إما ordered growth مان هي. مثلاً بقولنا تو أما شانية كباشة أم شانية مثلاً بقولنا كمال خانة كتير لم خواره مثلاً كمال خانة خانة
ئەم خانە کۆمەڵەخانەیەکی تر بەسەروێتی کۆمەڵەخانەیەکی بەسەروێتی بەم شێوازە وەکو چۆن بڵێ سیمێتریکە زۆر جوان خانەکان لەسەر یەکتری بەم شێوازە خانەکان لەسەر یەکتری بە شێوازێکی جوان ڕیز بوون بە شێوازێکی زۆر جوان خانەکان لەسەر یەک ڕیزە بن ئەمە ئاساییە بەڵام ئەگەر تۆ شێوازێکی گرۆت ئەم جارە خانەیەک ئارە بازنێ خانەیەک چاگۆشەیە خانەیەک لە پایە سێگۆشە بازنە تەمە خۆی سێگۆش چاگۆشە بازنە نیە بەس من بێت تۆ تێبگەی لە شتەکە بە کورتەکەی تێکە چ مەسەرێکە ئەگەر خوارەوە مەسەن بوونە ئەمە جەماعەتی خوارەوە بەیزەڵ سێڵیان پێوترێ بەیزەڵ سێڵەکان ئەکرێ مەسەن بوونە جۆرێکی خانە بن بەڵام سەر و تۆپلێرەکە کرێ جۆرێکی خانە بێت بەڵام لە دیسپلەیژە ئەو شتە نامێنێت بەیزەڵ سێڵە گۆڕێت کورە تۆپلێرەکە گۆڕێت داروبەرد ئەگۆڕێت باشە باش ئەو پێدرێ دیسپلەیژیا عفو Dysplastic cells may exhibit considerable pleomorphism and often contain large hyperchromatic nuclei with a high nuclear to cytoplasmic ratio. ورده اما صفتي چی پی dysplasia تقریبا صفتي malignancy بوی پی او pre-malignant stage. Dysplastic epithelial surface also typically show architectural disarray and a loss of orderly differentiation. او orderly differentiation که بازم کرد چین لەسەر یەک خانەکان بە شێوازێکی جوان ڕیزبوون ئەو جوان ڕیزبوونە نامێنێت. For example, in dysplastic squamous epithelium that normal progressive maturation of tall cells in the basal layer to flatten squamous on the surface may fail in part or entirely. يعني کاتێک کە تۆ basal سەلەکان و tall cell خانە درێژن وە لەسەری سەرەوە تۆ خانەکان سکویمەسە و ڕێکن باشە ئەمە نۆرمەلی وایە ئەم شتە fail نامێنێت leading to the replacement of epithelium by basal-like cells with hyperchromatic nuclei. يعني هر هموي بونوكو basal-like cell ليت وكو يخواري ليت والنيوكلياي كشي جوريا. In addition, mitotic figures are more abundant than in the normal squamous epithelium and may be seen throughout the dysplastic epithelium. يعني أجر مثلا بقولنا أجر لحن حاضي أساياته بس أم جماعتي خواروا مايتوسيام كرداية لا بابتون لابد که تیشوری پیرا بس نقول لابد تیشوری پیرا که بیزا سلکان مایتوسکن به آسایی بلام اما خوی آسایی بیزا سلکا بیکات بلام اگر تو نگ بیزا سلکا کامل همو اپیثیلیوم که مایتوتیک فیگری تابت او مشکله كاتم mitotic figures are more abundant than in the normal squamous epithelium and may be seen throughout dysplastic epithelium rather than being confined to the basal layer as is the normal case. normal case basal layer ka mitotic figure تاعها برا لا ديسبليجيا كامله كريتيا طبعا داوري بدنا لكم توزك رنجا هنا سوشتم طاو نبت هنا سم تنجبت يعني ميكسم هي طبعا اسا حالنا زنبوت شويه مباريدك ترينا كردو بوشكان اتر بونسار دي كيلويت اتمن ببونسار هنا هنا سم تنبت لوت مجيريت اتر ويكا تقريبا spacing بين خسكان رنگا تاون بدن زروا هي ام دنگ در كم داري بنكم لبيانو چاورم او بونه نمينت اتروت مخادرين نت با فيديو كدوانا كيوت Carcinoma in situ when dysplasia is severe طبعا يعرفوا يكش تمير نشو ام رسما قالي بوش تتنا ام رسما يجوز جوانا ك ديسبليجياش رينجي هي سبيكترمي هي يعني شي مثلا تو اما شانيكي نورمالا اكري ديسبليجيا كت مايلد بيزور زخ يعني زو خراب نبت اكري مودريت بي اكري سيفير بيت كام سيفير ايتر بريمالينال ستيج ترى قد قبل اسايا سيك خانكان لريا چونچونين ايتر ها تا ورده ودي تسرو خانكان چيان ليت بس لريا ها ورده ام خاني خوارو چيان ليات و سيك ها هايبركروماتيزم ليات و خانكان زور بون ايتر قد قبل ها زورتر بن ارينجمنت تاكا چت بم شوازه حتى كوتاي ام سيفير كان حتى تاشتاكا تيك شو اگر خوش تمستان اتوانن سيري هنا كان يعني جوجل سيرش كان بيك بتوان يعني سيري هيستولوجي ديسبليجيا كان Carcinoma in situ عفوا when dysplasia is severe and involves the full thickness of the epithelium but the lesion does not penetrate the basement membrane يعني كامل epithelium هي قرتوها بلا مشتا basement membrane هي نبريوه يعني هشتا in contact لقل basement membrane هي أو invasive يعني invasionين كردوها الله سيري كان فيجرة زوز جوانا طبعا أم Carcinoma in situ
لە ڕووی خانەیەوە هەموو فیچرەکانی مالیگنسی تایە بەڵام هێشتا مێتاستاسی نەکردووە ئینڤیژنی نەکردووە وەرەو ئینڤیژن و مێتاستاسیس دووشتی جیاوازن ئەکرێ مالیگننت کانسەرێک یان مالیگننت نیۆپلازمێک ئەکرێ ئینڤیژن کا بەڵام مێتاستاسیس نەکات ئەکرێ ئینڤیژن و مێتاستاسیش بکات بەس ئەوە نەبێت مێتاستاسەکە و ئینڤیژن نەکردووە چونکە هەتا ئینڤیژن نەکات مێتاستاسیس نەکات باش سەگەر دیقەتی ئەمە بیت ئەمە هەر دیارەکە دیسپلێژیە تەواو شتەکان تێکچوو بەسەرێکە باش ئەگەر دیقەتی ئام شتە بێ ئام شتە ئەگەر دیقەت بێ هاوگو هێڵێک وایە هێڵێک ئەم هێڵە چی جا کردووە ئەم شتە پەمەیی جا کردووە لەم شتە تۆزەکاڵی خوارەوە کە تەقریبەن سترۆماکەیەتی باشە ئەمە چی ئامێکە دیاریم کرد ئەوە بیتە لە بیس مێمبرینەکە یان ێستا حالەن ئەم خانانە لەو دوی ئەم بیس مێمبرینەوە نایبینیت کەواتە ئینڤیژنی نەکردووە پێوتێ کارسینۆما ئینسایتو ئەم ڕسمی لە ڕاستیش دەگەر دیقەت بی لە ڕووی ئاین زۆر تۆزەکینی کردووە لە ڕووی مایکرۆسکۆپ و زوومی خانەکانی کردووە مەسەڵەن ئەم مانتیقا لەرا زووم کردووە سێرەکی خانەکانە ها ئەمە مایتۆتیک فیگەرە ئەمە مایتۆتیک فیگەرە مایتۆتیک فیگەرە مایتۆتیک فیگەرە هاگەر دیقەت بی هایپەرکرۆمێژیا ناوەکان تۆخن سایزی خانەکان جیاوازن کاتێکی خۆش لە بیخوێنیتەوە تێگەی لەوەی کە کارسینۆما ئینسایتو چییە باش Carcinoma in situ is often seen in the skin, breast, bladder, uterine, cervix, باشا كهشتا نيبريو. In situ, epithelial cancers display all of the cytologic features of malignancy and unless treated حتى تشارسر نكريه probability برزكا بربيت با invasive cancer. كالتا بتو أقدا بلا carcinoma in situ أتواني أمشر بنجي راقريت. بلا ما قال invasionي كرتلو كالتا قرصة بو ئەوەی کە تیومەرەکە ریسەکشن بکرێت و پرۆگنۆسەکەشی خراپێت باش These plastic changes are often found adjacent to the foci of the invasive carcinoma ئەوە زانین and in some situations وەکو in the cervix severe epithelial dysplasia or carcinoma in situ frequently antedates the appearance of the cancer یعنی بە کورتیەکەی گەر تۆ لە سێرڤیکسا بە پێی ئەو لە مۆزوعی گرێدینگ و ستێجینگە باسێکین کە هەنێجار بەتەبی سێرڤیکس بە ڕێژەی دیسپلەیژیاکەیە قۆناغەکەی دیارەکرد کە ئەگا بە چ کانسەرێک بەڵام پێش کانسەرەکە دیسپلەیژیایە moreover some mutations associated with full blown cancer described later may be present in even mild dysplasia ئەینجا باشەیە کە تۆ شەرت نییە دیسپلەیژیاکەت سڤیر بێت ڕەنگە مایڵ بێت بەڵام ڕێک فولێ بێتە کانسەر بۆیە تقریبا شتەکە بێتەڵێ کە unpredictable کانسەر هەمیشە unpredictable جاوا هەیە تۆ ئەڵی وەڵا یاساکە وایە ئەبێ سڤیر دیسپلەیژیا اینجا بێتە کانسەر شەرت نییە مایڵ دیسپلەیژیاک ژەکەی ڕووبات کاتە nevertheless جگەلەوە although dysplasia may be a precursor to malignant transformation it does not always progress to cancer وەکو باسمان کرد مێتاپلێژەش ئەکرێ بێتە کانسەر بەڵام شەرتیش نییە شەرتیشە دیسپلێژیاش ئەکرێ بێتە هۆی کانسەر شەرتیش نییە with removal of inciting cause even moderately severe dysplasia may be completely reversible کاتە تۆ لە هێنشتا ئەبێ جاکاریکەیت مۆزوعی کە ئایا مێتاپلێژیا ریڤەرسبڵە ئەوە ئاسانە باسمان کرد کە لە چاتی دووە بەڵێ ریڤەرسبڵە ئەی دیسپلێژیا تقریبا ناتوانین بڵین 100% ریڤەرسبڵە بۆیە ئەوە سەحێک و لایەکی لە ئین تقریبا پارشەلی ریڤەرسبڵە ئێتر خۆگەر گەشت بە ئاناپلێژیا وەکو چۆم لێ ها فاتیحای لەسەر بخوێنە و ناگەڕێتەوە دواوە Even carcinoma in situ may persist for years before it becomes invasive. As discussed later, cancers arise by accumulations of mutations. ولا party 4 و 5 وانا باسين ك cancer هروا آسان نیه بلی ولا من cancerێک لە ماوەی 6 مانگا بردووە cancerەکەم توش بووە. جەروا هەیە کەسێک کە تووشی شەربەنجە بێت 20 ساڵ لەمە پێش میوتیشنێک دەستی پێ کردووە. دوای ئەم 20 ساڵە میوتیشن لە دوای میوتیشن تقریبا چەند میوتیشنێکی پێویست بووە بۆی کە ئەو کۆمەڵە میوتیشنە ببێتە کانسەرێکی تەواو and the time interval for evolution of full blown cancer from in situ lesions relates most likely to the time required for accumulation of all the mutations that are needed to induce a fully malignant phenotype يعني کاتێک کانسەرێک in situ هێشتا ئیتر هەر میوتیشنەکە ئیتر بەو میوتیشنانە وەکو چۆن توانای خۆی زەخمەکات خۆی بەقۆتەکات تا توانای ئەوەی هەبێت کە ئینڤیژنی کرد مێتاستاسیس بکات سروایڤڵی خۆی دەستەبەر کات
Finally, it should be noted that while dysplasia often occurs in metaplastic epithelium, not all metaplastic epithelium is dysplastic. أو قصة كهلا موضوع شرط أو شرط نية. أكيد دوي metaplasia dysplasia بس بلام شرط يجنيه. What about local invasion? The growth of cancer is accompanied by progressive invasion, destruction of surrounding tissue, and eventually systemic spread. طبعا أنا هر هم introduction دويكا بديتيل باسناكين. Whereas nearly all benign tumors grow as a cohesive expansile masses that remain localized to their site of origin and lack the capacity to invade or metastasize to distant site. بقول تيجي cohesive بلاوبتو expand كات بلام localized invasion ناكا هل insitu أمانتوا. بوتواني أوينه كمتاستات أويه كجاكاي لبيني benign ومالتنتكا بشوازي كي زور. بلام أوشش تا مرزنيا. چونکە ئەکرێت تا ماڵیگەند بێ و مەسەڵەن metastasize نکات. باش. Because benign tumors grow and expand slowly, they usually develop a rim of compressed fibrous tissue called capsule. کەواتە capsule بیتە لە سیفەتی benign tumors. وەکو چۆن بڵێ یەک خەتێک بە دەوریاتی زۆر جوان ئەنی مەسەڵەن ئەمە تیومەرەکەیە یەک کاپسولی جوان بە دەوروبەریاتی و زۆر بە جوانی ئەتوانێت لا ببرێت. That separates them from the surrounding normal tissue. ئەمە من خۆم ئەتوانم ئامۆژگاریتان بکەم بڕۆن سێری brain tumor کەن لە یوتیوبە. brain tumor بە هەر ڕابن لەسەر مۆزوعی کە چۆن سێرجری ئەو کرێمانە بێکە زۆر خیانی خوێنەکەی بینی شتەکەی بینی ئەگەر دیقەتی brain tumorەکە بیت ڕێک مارجنێکی هەیە سێرجنەکە ینی نیورۆسێرجنەکە ڕێک مارجنەکە بە دەوری ئابرێت. تەمەنەوە بە لای توشتی تایبەت سێری هەر هەمیە کات ئەوە گەبڕۆن سەریکەن زۆر لە ئەو کاپسولەتی هەیەکەن. The tumor capsule consists of extracellular matrix deposited by stromal cells such as fibroblasts. كم fibroblasts بۆچی ئەم کاپسولیان دروست کردو کە extracellular matrix کە by hypoxic damage resulting from the pressure of the expanded tumor. يعني tumorەکە کە expand ناکات blood vessel تقریبا قەت ئەکات hypoxiای توشەکات fibroblaستەکە کەوێتە ئیش و ئەو extracellular matrix دروست دەکات بۆی کە ئەو کاپسولە بە دەوریا دروست کات. باش. إذا دقتي أمر رسمي بيد أمر رسمي كي جوانا باش مثلا الله تيمركا بيت لا أعوى تيمركا إذا دقت بي حتى وكو شيء حتى وكو أعمى بيس من بينك ينك شابس أعمشتكي كم أعمى بيس من بينك دقت بي أو رنق قاوية طوخة هشتا نهادو تأمديو باش إذا حتى ليرشا هر إكسبانسايل جروتي كردو بلا مشتا نهادو تأمديو إتر هر أونا بوبا invasive tumor سيركا تشيلي هاو رك هاتا أو ديويتي شوكوا رك Hematogenous سيكر هاتا ناود نيوترينتي بخوي هنا إتر أكريه تشي بكات أكريه بيت ناو خوينوا بهيماتوجينس سبريد بروات بو بشكاين تري جسم. باشا طبعا السباسي إنك تش شيربنجيك مثلا نك باب نوشي شيربنجي بكانينم تش كانسر إكتشنو بليجيك بتشر رجاك روات بو ناو بشكاين تري جسم أو توصل باسكين مثلا بقولنا من خالي خوم ب يعني نيوبليجيا يعني كوش دواري كردوه بس بتشي ذات رهيم بوا خوي كولوريكتال كارسينوما هبوا عشان يعني تقريبا كولوني كانسري هبوا برام ستيجكي برز بوا طاو يعني بريوتي كولوني بريوا ميتاستاسايز كردوه شو بولانجي أتل لانجيا تيماركون الزور بوا ستيجكي برز بوا تينا برانو أو بون مني أويكا تبغى لويكا ميتاستاسيس شوني إيكات باشا بقى أو بصرموا أو شتا عفو باش. Such encapsulation creates a tissue plane that makes the tumor discrete. كلا discrete رك جاي قاتو لا جماعة دوربري discrete جاي لشان كاين دوربري أنا أسيته readily palpable دسيلادريا movable أجولات and easily accessible by surgical enucleation سريان في جركة زور بجوين دقتي كعليه تان كلرت على ويك رنجي تانا أمشت كتقريبا رنجي كواي هي لشان سبيكي دوربري بريستي جوازة ها قدي قبي كابسولي كي تن جوان بدوربرياتي أو كابسولة لا بريتو بأساني أنا أسرتها. The tan colored encapsulated small tumor is sharply demarcated from the white breast tissue. أما white breast tissue كيا. إثر أمجله microscopic view shows that fibrous capsule right ما بستوي للي راسه أما fibrous capsule كي بدوريا
دروست بووە بەڵام ئیکسپشنشمان هەیە دیسانەوە ئێمە ناڵین بیناین کاپسولی هەیە ئەڵین شەرت نییە هەنێک هەیە ئەکرێ بیناین بێت و ئەو دیمارکیشنشی نەبێت there are a few exceptions وەکو چی وەکو هێمانجیۆما however for example چیمان هەیە هێمانجیۆماس کە بیناین نیۆپلازمی تانگل بڵاد بێزڵن کۆمەڵە لولەی خوێنێک چون بەناوێکە تۆپۆڵەیەکی خوێن ئەکرێت لەسەر پێست و لەسەر جگەر دروست بێت ئەگەر سێرچ بۆ هێمانجیۆما بکەن ئاتل لە مناڵا هەیە تقریبا لای برویا دروستە بێت لای لێویا دروستە بێت دمشا دروستە بێت لەسەر پێست و جەبە هەیە لەسەر جگەری دروستە بێت کەواتە are often unencapsulated کە encapsulate نەبوو ئەو کاتە تۆزە قورسە بۆ excision and permit the site in which they arise ئیتر لە dermis of the skin and the liver when such lesions are extensive they may be unresectable يعني نابڕدرێت باشە in contrast حتى سەحان باسی بینانمان کردو کە encapsulated malignant tumors are in general poorly demarcated from the surrounding normal tissue and lack well-defined cleavage planes ئەگەر دیقەتی حەودوان زەبیت سێرکە ئەمە بە شازێکی هینەها سەری هیستۆلۆژیکە ئەوە شازێکی جوان خڕ لە دۆبەران نییە بەڵام هێشتا تقریبا ئەتوانی بزانی بە خەیاڵ کە ئەمە مارجنەکەیەتی بەڵام تۆ وەکو دکتۆر دایمە چی هەڵەبژێریت دایمە سەیف زۆن هەڵەبژێریت نایی بەس دەوروبەری ئەمە هەڵکەنیت تقریبا تۆزێک ئەگەر بۆن ئەمە خۆی تیمەرەکە ئەمە نەبێت بۆنە خۆی تیمەرەکە وەڵین ئەمەنەیە باشە ئێمەین چێکین ئێمەین تۆزێک زیاتر لە دەوروبەری لابین بۆ ئەوەی کە تەواو دڵنیا بینەوە کە ئەمە سەر هەڵ نایەتەوە باشە ئێتەگەر دیقەتی ئەم شێوازە لە بڵاوبوونەوەی ماڵیگەند بیت بۆیە پێوترێت کانسەر ئەها شێوازی بڵاوبوونەوەکە نازانم لە قاچی نەچێت لە قاچی نازانم کرا بچێت قڕژاڵەوە بێن ئەو ناوی لێنراوە باشە slowly expanding malignant tumors may develop an apparently enclosing fibrous capsule and push along a broad front into adjacent normal structure. However, histologic examination such pseudo-encapsulated masses almost always show rows of tumor cells penetrating the margin and infiltrating adjacent structures. Ali a crab-like pattern, noku qachi qarjalu awaya of growth that fits the popular image of cancer. Regularly, وشي cancer ك hepatitis أو شيء دانا ولا كرابوة دركبت كأوتاق قدي قبي شون شانك يعني خانكان بدوربر بشانكان دوربرا بالله أبنوا. باش. Next to the development of metastasis, invasiveness is the most reliable discriminator of malignant and benign tumor. باش. كأوتاق هذا أيوة كشيو يعني بوجاكاتو invasiveness جال metastasis خوي invasiveness زياتر إشي malignant نك benign ولا نوع malignant كان إنشاء هي وهي invasiveness يكردو بس شرط نية metastasis كات هالشيء كات most malignant tumors do not recognize normal anatomic boundaries given time they will penetrate the wall of the colon or uterus for example or fungate through the surface of the skin. This invasiveness makes their complete surgical resection difficult or impossible. كإتر invasiveness ينكر يعني invasion ينكر إتر قرص لابرت. شون كإتر تو يعني زور ناتواني شانك اللي هم لابرت. شو كتكلاو بشاني تربوا. And even if the tumor appears well circumscribed, it is necessary to remove a large margin of adjacent apparently normal tissue to ensure complete local excision. كهذا تؤبه أو يتشوارد وريش لابد وكتاب زنيكا اشتكى لناو شوية لناو نشوى يودانم له local invasion تيجشتمن هدايسة لقى موضوعي Dysplasia METAPLASIA Carcinoma in Situ أمانهم همي روميلاتان أبين سر metastasis. Metastasis is defined as the spread of tumor يعني صح حاليا نتاو كاتك بابلين بناينة يعني كالين بناينة أغلبها بناين Carcinoma in Situ نية شونك Carcinoma in Situ في شركاني جيت يايا في شركاني مالينسي تيايا باش بلان بناين في شري مالينسي تانية وقو عين سيتولوجي في شركان بلان لتشا ليكشن تقريبا بناينو كارسينوما إن سايتو لتشا ليكشن لوا ليكشن كهردو كان إنفيزي يعني إنفيجنان نكردوا بناين لخالي إنكابسوليتا عادة أو وسط بو چنها سال بلان مالينت وانية unpredictable لكارسينوما إن سايتوا كبرانبرة ببناين أو أكرب بناينك تبرنت لو صفته أكرب شيء شنكاين دوربر أما شنكاين دوربر تيجاشتين بلام كشنكاين دوربر أنت برا مالجنت تراش هي إتل لويش تبرن عشان سبريد كان بوب شنكاين تري جسم
جەوە هەیە لە قاچۆ بێ ئەگا بەسەر ها بۆ شوێنەکانی بڵاوێتەوە و مێتاستاسس عادەتەن تقریبا ئەتوانین بڵین بە 4 شێواز ئەکرێ بڵاوێتەوە بەناو جسمە شێوازەکان کە زۆر کۆمۆن و ئەمە بزانە بێ هەموو تەلەبێک بیزانێ لیمفاتیکس ئەڵێن most common site of spread route of spread metastasis lymphatica دووهەمیان هێماتۆجینس لە ڕێگەی بڵادەوە طبعا هێماتۆجینس لەگەڵ لیمفاتیکا زۆر ئەو دوانە باسەکەین بۆچی چونکە لیمفاتیکس ئاتن چه جۆرە نیۆپلەیژیایەک بە لیمفاتیک وازێتەوە ئاتن کارسینۆما یعنی چی کارسینۆما یعنی ئێپیثێلیەل ئۆریجینی مالیگننت ئەش کرێ سارکۆماش بەم ڕێگای بڕات بەڵام کەمتر زیاتر کارسینۆما ئەی هێماتۆجینس ئەم جارە بۆ سارکۆمایە کارسینۆماش ئەکرێ بە هێماتۆجینس بێت بەڵام کەمتر ئەو دوانە سێم ئەکرێ seeding into body cavities ئەوە باسەکەین کە ئەو body cavity بەسمانە چییە body cavities ئەمانە نمونەی ئیکسپشن و نمونەی تایبەتن و خاڵی چوارم ئەکرێ بەوەی چێ بێت بەهۆی ئینسترومنتەوە بێت ئینسترومنت یعنی مەبەستم لە ئینسترومنت مەبەستم کەرەستەی تۆبیە کە ئەمەیان لەبەروی کە ڕێژەکەی زۆر کەمە یەک زەڕوی پیانین تەنها باسی شەکەین تەنها باسی ئەو سیانەی ترەکەین بۆیە خۆی چوارە بەڵام ڕاستیە تۆ سێ ئەبێ بزانیت سێ ئەوە بۆیە ئەم سیانە تۆ پێویستەکە بیانزانیت بابی سەرمۆ ئەم شتە زەردەش spread of tumor to the sites that are physically discontinuous with the primary tumor کاتێک کەڵێ primary tumor هەمیشە تۆ ئەو بزانەکە بۆ مناڵێ تیومەرێکمان هەیە لە لەنگا سێکەندەریە یانی چی سێکەندەریە یانی لە شوێنێک ترۆ هاتووە پرایمەری تیومەرەکە ئەو شوێن ئەو تیومەرێک کە لە شوێنی ئەسڵەکەیەوە سەری هەڵاوە کە مێتاستاسیکە لە شوێن ترا کۆڵۆنایزی کرد ئیتر ئەوە شوێنە پرایمەریەکەی خۆی جێهێشتووە an event that unequivocally marks a tumor as a malignant کەواتە بەبێ هیچ نیقاشێک هیچ دیبەیتێک کە مێتاستاسی کرد ئیتر بنای نەماوەتە مالیگنەتە ئەمە ئیتر نیقاشتیان نییە مێتاستاسی کرد بوو مالیگنەتە تەواو The invasiveness of cancer permits them to penetrate blood vessel, lymphatics and body cavities هاوسێنی باس کردووە providing the opportunity for spread All malignant tumors can metastasize but some do so infrequently زۆربەیان مێتاستاس دەکەن بەڵام هەندێکشان ئەکرێنیکەن بۆ نمونە ئەوانە چێن کە نایکەن neoplasm of glial cell بۆ نە glioma in the central nervous system called glioma یان basal cell carcinoma of the skin ئەمانە هەرچەنە malignantن invasionەکەن بەڵام metastasize ناکەن both of which invade early in their course but rarely metastasize باشە it is evident then that the properties of invasiveness and metastasis are separable ئاگدار بە invasion یەکسان نییە بە metastasis malignant ئەکرێ invasion بکا بەڵام شەر نیە metastasis کات ئەکرێ بشی کات بەڵام benign بە هیچ شێوازە نەکات benign ئەڵێن هەر کاپسولێکی وە دەوروبەرایە باشە کەواتە ئەڵێن benign با بۆ شازوازەکەین ئەڵێن benign کە ئەڵێن کاپسولی هەیە کاپسول ئیتر لەو کاپسولە تەواو ئەواسێت بەڵام کاتێک کە ئەڵێن malignant ئەڵێن کارسینۆما ئینسایتو کەوە ڕێگە و کاپسولەکە وایە کە هێشتا تێنەپڕانووە بەڵام ئەو لێرە ناواسێ بەردەوامە لە کارسینۆما ئینسایتۆ ئەگۆڕێ بۆ چی ئەگۆڕێ بۆ invasion ینی invasive tumor دوایەکە ئەگۆڕێ بۆ چی ئەگۆڕێ بۆ ئەوەی کە مێتاستاسس بکات مێتاستاسس ڕەنگەڵی باشە بینین ئەکرێ بینین میوتیشن کا بگۆڕێ بۆ مالیگننت بەڵێ ئەوە شەکرێت ینی میوتیشنەکات لە دوای یەک بۆیە ئەکرێ پریمالیگننت بێت یۆدارم تێبگەن لەو شتانەکە چۆنی میوتیشن پریمالیگننت ستیج ئەوانە هەمی تێبگەن باش هەنێکشمان هەیە کە ئەمانە زۆر ئیکسپشن من پێم وتی کە حتا ئینڤیژن نەکا مێتاستاسس نەکات بەڵام بڵەد کانسەرش یەکەلەوانی کە ئینڤیژن ناکا کەشی مێتاستاسس دەکات ئەمە بۆچی چونکە شتەکە لۆجیکە بڵەد کانسەر لوکیمیا و لیمفۆما ئار سپیشال کەیس کەمانە شەرپەنجەی خوێنن بۆچی چونکە ئەم سەرەتانە خۆی هەر لە خوێنایە یعنی کاتێک کە دەست پێکە هەر دەست پێەکەی لەڵان خوێنایە
بۆیە پێویست بە invasion نییە. These tumors are derived from cells that normally have the capacity to enter bloodstream. ئێستا چی پێویستی بە invasion کاتە ئەمانە مێتاستاسەکەن invasion ناکەن، بەڵام بۆچ invasion ناکەن توی پساکە لە خۆکی لەبەری کە لەناو solid organێکا دروست نەبووە و بستە ناو بڵەدەوە، هەر خۆی ڕاستەخۆ خۆی ستە ناو بڵەدەوە. کاتە as a result leukemia و lymphoma کە پێیان وترێت leukemia tumor are often disseminated at diagnosis and are always taken to be malignant. ئەمانە هەمیشە malignantن. من جگە لە خاڵم پورزایکیشم بە بڵەد کانسەر هەر مردووە، باشە؟ بەس ڕاستی نازانم لوکیمیا بووە، لیمفۆما بووە، تایپەکە چی بووە، ئەوان نازانم. بەڵام ترەوەیەکە ئاتن لە کوردەواریا شتێک ئەوترێ نەزم جارێکیان بیستمە شوێنێک وتیان وەڵایکە وتراشە پەنجەی خوێنە ئێتر یەکسەر بڕاوە تۆ قسەکە بۆ شازا کرد. باش بۆچی؟ چونکە disseminated at diagnosis and are always taken to be malignant. اینجا unlike all other tumors کە پێیان وترێت solid tumors which are derived from cells that do not normally circulate in the bloodstream ئەبێ invasion بکەن، دوای invasion اینجا ئەبێت metastasis ئەگەر بیکەن. Overall approximately لە ساسی solid tumorەکان جگە لە skin ینی کانسەر طبعا skin کانسەریش مێلانۆمای لێ لابن مێلانۆما چونکە مێلانۆما خراپترین جۆری کانسەری سکینە present as metastatic disease. باشە لە ساسی تیومەرەکان کاتێکە ئەین سۆلیدن مێتاستاس دەکەن، ینی کە وەکو تۆ کاتێککە دایگنۆزیان نەکەیت لە ساسی سۆلی تیومەرەکان تۆ لە کای دایگنۆزە مێتاستاس دەستی پێ کردووە، ئێترەکە لە سابیستیشی لە کاتی دایگنۆزە کردی بێتی بەڵام دیار نەبێ هێشتا لە ساسی ئەکرێ دیار بێت لە سابیستی ئەکری هەبێ بەس دیار نەبێت. In general, the likelihood of metastasis of solid tumor correlate with other features of malignancy, include lack of differentiation, aggressive local invasion, rapid growth, and large size. ئەمانە هەر هەمووی لەگەڵ مێتاستاسا یەکێکێتەوە، بەڵام دیسانەوە ئەوەش هێشتا مەرج نییە. بەڵام بەپێی کانسەرەکان ئەتوانین بڵین تقریبەن وایە. بۆ نمونە بۆ مۆزوعی invasion بڵین invasion حەقی هەیە بە مێتاستاسەوە، ئەمە تقریبا لە کۆلۆنا وایە لە کۆلۆنا. ئاتن مۆزوعی کە تۆ چۆن ستیجینگ ئەەکەی بۆ کۆلۆن کانسەر ئەوەیە کە تا چەندێک ئینڤیژنی کردووە، تۆزێک بکە ستیجی یەک، تۆزەتر ستیجی دوو، تۆزتر ستیجی سێ، ستیجی چوار ئیتر تەواو ئینڤیژنی کردو و مێتاستاس سەکات. بەڵام بۆ ئەکرێ بۆ شێرپەنجەی تر وانە بێت، یا بۆنە lack of differentiation ئەکرێ بۆ هەنووە بێت، ئەکرێ بۆ هەنووانە بێت. طبعاً ئەمە لە مەزمەکانی دکتۆرەکە زۆر جوان لە هینێکە لە سلایدێکا دایناوە ئەوە تا ئێستا گە دیقەت بی clinical pathologic and anatomic correlations مۆزوعی tumor grade مۆزوعی depth of invasion لەگەڵ lymphovascular invasion ئەمانە بۆ شێرپەنجەی تایبەت ئیندیکیتەرە، بۆ هەمووی ئیندیکیتەر نییە. بۆ نمونە tumor grade tumors are that are poorly differentiated or retain few features of the normal tissue counterpart are generally considered to be high grade. High grade tumors often exhibit infiltrate rather than pushing borders and show signs of rapid cell division. Ethylria, breast cancer and sarcoma are well recognized for displaying markedly elevated risk of metastasis with a higher tumor grade. Breast cancer and sarcoma تو حتى وكو زياتر lack of differentiation ويبت أود جريدكي برسترا. بلا ما كري بوشتي تروانه بت. Depth of invasion beyond the normal tissue compartmental boundaries. Some cancers like melanoma and gastrointestinal malignancy colon basmker are staged by how deeply they extend beyond the basement membrane. Violation of deeper and deeper layer of dermis या invasion through the lamina propria or muscularis mucosa or cirrhosa كمان histologic layer GI-10 represent progressively more extensive invasion and high risk of metastasis. أما موضوعي metastasis layer بو أم دوزور كانسر criteria gitra. Lymphovascular invasion cut tumor embolitis again seen in the blood or lymphatic vessels are generally carry a poor prognosis than cancers without these features. Breast cancer and squamous cell cancers of head and neck or female cervix are exemplary and brother. باشا كاوتا ابي توتي بيت كا criteria كان ابي زور specific بو cancer يبليت نك generalize كيت. باشا هي ودرم أوا روم بيت. باش بابردامين. There are innumerable exceptions man here. However, a small, well-differentiated,
slow growing lesions sometimes metastasize wildly. small بچووکە زۆر well differentiated هیچ مشکلێکی نییە خاویش گەشەکات کەشی metastasize widely زۆر زەخم metastasize دەکات باشە کاتها unpredictable بە بەچوانەشەوە هەنێک rapidly growing large lesion کە زۆر قەتە دەرەکەوێ remain localized for years. کاتی metastasis is thus a complex and unpredictable process that involves many factors کە حەقی هەیە بە هەردوو invaderەکە و هۆستەکەشەوە کە دواتر باسین کە ئەو interplay چۆنی لە بینی شانەکە و کانسەرەکەیە. Metastatic spread strongly reduce the possibility of cure هەتاکو metastasis بەرزتر بێت دەرەجەکەی بەرزترە و قۆرەتر چارەسەرەکرێت. Hence, short of prevention of cancer, no achievement would be of greater benefit to patients than an effective means to block metastasis. اگر تو بتوانی metastasis نکن کانسرەکە جانی چارەسەرێکی باشە بکردووە. With the important warning that many tumors that kill the patient have already spread by the time of initial diagnosis. مشکلی ئەوەی کە تۆ کاتێک کە شێرپەنجەیەک کەسێک ئەکوژێت کە زۆر فەیتەڵە مشکلەکەەوەیە کە تۆ کاتێک کە دایگنۆزێکی سەرەکی مێتاستاسی کردووە تاو شتەکە لە عیلاجە نەماوە بۆچی چونکە کانسەرێکی لەو شتانی کە زۆر خەتەرە لەوایە کە نیشانەی نییە کە نیشانەی نەبوو تو ئاگەورە دنیانی و ئەویش خەریکی ئیشی خۆیەتی بۆیە ئەبێ عادەتەن کۆمەڵە فاسی هەیە هەموو ئینسانێ سێ مانگ جارێک شەش مانگ جارێک بۆ خۆی بیکایە تا دڵ نەبێتەوە یان هەنێ جار هەنێک نیشانە هەیە کە زۆر جوان دیارە بۆ نمونە weight loss کەمبوونەوەی کێش بەڵام unexplained مثلەن کەسەکە کێشەی خواردنی نییە نەخۆشیێکی تری نییە هیچی نییە هەر لە خۆ زەعیفبوونێکی سەیری پێوە دیارە کەەوە پێ درێت کاچێکسیایشێکە لە فیچەرە هەرە باوەکانی کانسەر. باش pathways of spread is باسەکەین. dissemination of cancer occurs through 3 pathways. خۆی لە سێ بەڵام چوایشمانەیە ئاها ڕقم 4 خۆم زیام کردووە. direct seeding of body cavities or surfaces یعنی ئەوەیە کە کانسەرەکە ئەنووسێ بەسەر ڕووی کاویتێکەوە بە تایبەتی پێریتۆنیەم شەرت نییە بچێتە ناو قوڵایەکەشەوە بەس لەسەر ڕووەکەیەتی ئەش کرێ بچێتە ناو قوڵایەکەیەوە. lymphatic spread لە ڕێی لیمفاتیکەوە لەگەڵ هێماتوجینە سپرێت. although iatrogenic کەمە جۆری چوارەمە iatrogenic spread of tumor cells on surgical instruments may occur. ئەمەش بەڵام ڕێیرە بەڵام لێکێ لە هەنێک کانسەرەکە ناکرێت شەش ڕووبات. it is the reason for example بۆچی biopsy testicular mass هەرگیز ناکرێت. هەنێک testicular mass من هەیە لە testicle لە گونەکانە کە هەرگیز biopsy لێوە ناگیرێت زەرعی لێوە ناگیرێت بۆ لەبەر ئەم هۆکارەکە ریسکی مێتاستاسی هەبێت. بەڵام ڕێیرە and is not discussed further لەمە زیاتر باسی ناکەین. یەکەم بریتێت لە seeding of body cavities and surfaces. ئەمە سمپلی چییە؟ سمپلی من شازە تێتام گێنم زۆر جوانە. با بڵین بۆ نمونە ئەمە باخچەیەکە. باش ئەم باخچەیە ئاتن بەچی تینەکرێت تەلبەن بۆ نەمە تەلبەنێک باش ئەمە تەلبەنەکە داین بۆ نەمە تەلبەنێک بە دەوری ئەم باخچەیە هەمانە بەدرین باخچەیە. باش باخچەیەکی تر هەر لە پاڵیایەتی بەڵام ئەم دوو باخچە بەم پەرژینە لە یەک جیاک کراونەتەوە ئەمیش پەربوونە پەرژینێکی خۆی هەیە بەڵام قسەکە لە چیایە؟ قسەکە لەوایە کە بۆ نمونە ئەگەر ئەم باخچەی ئەملا پەرژینەکەی بۆ نمونە کونێکی تیابێت ئایراڵین بۆ نە ئەفوو بۆ منە ئەڵین پەرژینەکە بابن لەریا کونێکی تایە بە هەر بیکەم پاشەڵەکە ئاریا کونێکی تایە و ئەم دەرگایە ڕێگە ئەیاد بەوەی کە بگات بەم هینەیتر بەم باخچەیتر ئەم باخچەی تریش مەسەلەن بۆ نەوا بڵین هینی نییە یعنی هی بە هیچ دەوروبەرەکە تانی پەرژین نەکراوە گوڵێک با بڵین لەڵین گوڵێک کوردیشم بچ دەبنووسم گوڵێک ئەکرێت لێرەوە بچێتە ئەودیۆ بۆچی چونکە تۆ ئۆپن فیلدێکت هەیە تۆ شوێنشی کراوت هەیە کە لەم باخچەوە ئەکرێ بڕا بۆم باخچەی تر بۆ چونکە ئۆپن فیلد هەیە ئەم ئۆپن فیلدە ئەم مۆزوعی هینەیە ئەم مۆزوعی سیدەیە کە خۆی بدرێت تۆ ئەم تۆی گوڵە لەم باخچەوە ئەچێ بۆ باخچەیەکی تر لەوێش ئەڕوێت هیوادارم تێبگەن لەوە. ئێستا seeding of body cavities and surfaces occur when a malignant neoplasm penetrate into a natural open field. Open field چی هەیە کە لاکن physical barrier پەرژینێکی نییە. نمونە ئەمە چییە؟ most often involved in the peritoneal cavity. مۆزوعی peritoneal cavity بە تایبەتی بۆ female بۆچی ئەوە بێ بچنەوە بۆ مۆزوعی
ئەناتۆمی GIT بزانن پێریتۆنیمی مێڵ لەگەڵ پێریتۆنیمی فیمێڵا فەرقی چییە؟ فەرقەکەی ئەوەیە کە پێریتۆنیمی مێڵ داخراوە بەڵام هی فیمێڵ کراوە تۆ ئۆپن فیلدە لەگەڵ ڕێپرۆدەکتیڤ ئۆرگانەکەیە. But in any body cavity ئەکرێت جگە لە peritoneal cavity pleural, pericardial, subarachnoid and joint space ئەکرێ ئەمان هەمووی ئەفێکت بێ بەڵام ئەمان باوە. Such seeding ئەم تۆوە کە لەسەر ئەم peritoneal cavity ئەکرێت لەسەر ڕووەکەی وەکو تۆ دابنرێت باشە is particularly characteristic of carcinoma arising in the ovaries کاتە لە فیمێڵا زۆر هەیە which often spread to the peritoneal سەر ڕووەکەی surface producing a heavy cancerous coating ڕوویەکی زۆر cancerous nodule زۆر جوان دیارە ئەکرێ بچتە قوڵایەکەوە بەڵێ ئەشکێ نەڕوات هەر بەڵێ. Remarkably, the tumor cells may remain confined to the surface of the abdominal viscera without penetrating into the substance. ئەشکرێ بڕوات و sometimes ئەکرێ شتێکی سەیری ژوڵبا کەمیان تۆزی ڕێرە sometimes mucus secreting appendiceal carcinoma or ovarian carcinoma fill the peritoneal cavity with a gelatinous neoplastic mass referred to as pseudomyxoma peritoni. کاتێک لەم پرسی pseudomyxoma peritoni چیە؟ ئەڵەی بریتە لە gelatinous neoplastic massێک کە بۆنی ئەم ڕۆتەوە seeding of body cavity دروست بووە. ئیترمە ئۆمنتەمێکە واتە مێزنتەریەکە ئیتر زۆر بەڕەنگێکی زەردی جوان دیارە ئەها نۆدیول مامە یەک دنیا نۆدیولی لەسرە مێتاستاسی کردووە حتا وەکو نۆدیول بژمێری هێشتا هەر کەمە. ئەمە ڕاوتی یەکەم. بابین بۆ ڕاوتێکی تر. Lymphatic spread transport through lymphatic vessels is the most common pathway. ڕەنگە ئەمە لە ئیمتیحان بوو بێتۆ بڵێ which of the following is the most common pathway of metastasis for the initial dissemination of chi carcinoma, sarcoma, both of them, none of them. ئەها شتێکە چەند جان پرسیارشتی دروستە بێت کاتە کارسینۆما وەلو من کە شەرحێکم بۆ پرسیارحەکردن شەرحی ناکەم بەزەرەوە تا پرسیارشتی دروستەکرێت من بۆ عیلمەکەی خۆتە حەوت چواردە ئەگەر دیقەت بی ئێستا حاڵم باسی ئەو ئەگزیلەری لیمف نۆدەکەین کە بەتایبەتی ئەگزیلەری لیمف نۆد بۆ برێست کانسەر زۆر ئیندیکەیتەرێکی باشە بۆ مێتاستاسیس بەڵام شەرتیش نییە بۆ کانسەرەکانی تر لیمفاتیک سپرێد بۆ نەمهم بێت بەڵام بۆ هەنێکی مهمە. سارکۆما also sometimes uses route بەڵام کە زیاتر کارسینۆمایە سارکۆما ژیکا بەس زیاتر سارکۆما هێماتۆجینەسە. Tumors do not contain functional lymphatic vessel but the lymphatic vessels located at the margins of the invading cancer are apparently sufficient for lymphatic spread of tumor cells. بەتایبەتی تۆ چۆن نەزانین کە مێتاستاسی کردو ئاتەن بۆ نەگەر کەسێک شێرپەنجی مەمکی هەبێت یەکسەر پێی ئەڵێن بزانە ژێربنباڵی هەڵاوساوی هەست پێ ناکەیت کاتە لیمفنۆدەکان هەڵاوساون بەڵام دیسانەوە ئەو شتە لێمەشتا هەبێت کە کانسەر هەمیشە شەرت نییە بە یەک پێناسە بڵی کۆتایی. مەسەن ئێمە نەمانوت کە کەسێک شێرپەنجی مەمکی بێت ئەکە ژێرباڵی لیمفنۆدەکانی هەڵاوسێت ئەکرێتەوە هەیە لیمفنۆدەکانشی هەڵباوسێ مێتاستاسیش نەبێت ڕەنگە هەر ئیمیون ڕیاکشنەی بێت و ئیمیون ڕیاکشنش بێتە هۆی هەڵاوسانی لیمف نۆد بۆی دیسانەوە ئەوە ئیندیکەتەر نییە بەڵام هێشتا ئەکرێت فکر پێ بات. هیوادارم لە قسەکان تێبگەن چونکە زۆر ئیکسپشنی تێکەم و منیش ناچارم خۆ من ئیلمەکەم دانێناوم بەس ئیلمەکە باسەکەم. باش و لیمفاتی بەزلەکە لە دەوروبەری مارجنی شانەکە هەیە و ئاو بەشازە لێتە دەرەوە. باش for example because carcinomas of the breast ئەوە یەک نمونە usually arise in the upper outer quadrant بەتایبەتی they disseminate first to the axillary lymph node. خۆتان زەن کە برێست ئەوە فێرە بن لە ئۆسکی شتە کە کوادرانتی هەیە کوادرانت ئەکری ئاوتر بێت ئەکری ئینەر بێت ئەوەی کە لە ئاوترە ئەژێ بۆ ئەگزیلەری لیمف نۆد ئەکری ئەگەر ئینەریش بێ بچێ بۆ infraclavicular and supraclavicular lymph nodes بەس ئەگەر سەر لەڵێ upper outer quadrant یەکەم جار چێ بۆ ئەگزیلەری lymph node ئینجا چێ بۆ دوانەکەی تر. ئەوە نمونەیەکان نمونەی دوم carcinoma of the lung arising in the major respiratory passage یەکەم جار مێتاستاز دەکات بۆ prehilar tracheobronchial and mediastinal lymph nodes. حتى یەک شت هەیە کە زۆر میمە و دەکا لاوەتی مێتاستاز باسەکەین کە ئەکرێتەوە هەیە برێست کە لە سنگایە نزیکە لە سیەکانەوە ئەکرێ لە برێست و بچێ بۆ لەنگ بۆ سیەکان بەڵام ئەوە بێت تۆزێک میدیەڵ لە ڕووی ناوەڕاستی جسمی کەسەکە بێت یعنی گوشم بڵی لە بینی
دوومەمکی ئافرەتەکەی بێت اینجا ئەوە ڕیسکیەوەی هەیە کە بچێ بۆ لیمفنۆدانی کە ئەچێ بۆ سیەکان ئەو دوێکا فێر بن چۆنی ئەکرێت لە برێستەوە بچێ بۆ لەنگ بەرحاڵ بەس حالە واسوگین کە کرێ کانسەرێک لە چه لیمفنۆدێکی خۆ نزیک بێت ئەچێ بۆ ئەوە local lymph nodes however may be bypassed جەوا هەیە ئێمە شتەوانی بترێ skip metastasis ئەمە شتێکی ستێروسەمەرەیە ئەم skip metastasis چییە ئەوەیە کە سێرەکەی تیومەرێک قەرارەکە بە فڵان لیمفنۆد و فیسار لیمفنۆد و فڵان لیمفنۆدا بڕوات مەسەڵەن بۆ نمونە ئەڵێن برێست ئەبێ ئەگەر ئەپەر ئاوتەر کوادرنت بێ بچێ بە ئەگزیلەریە بچێ بە ئینفراکلاڤیکولەرە بچێ بە سوپراکلاڤیکولەرە ئەها گوشم بڵی وەکو سەیتەرە وایە من کاتێکە بۆ نمونە من خەڵکی هەڵبژەم لە خەڵکی هەڵبژەکە بچم بۆ سلێمانی کەم جارە بێ بچم بۆ سەیتەرەی سیروان لە سەیتەرەی سیروان تێپەڕم بچم بۆ سەیتەرەی بۆ نە سەیسایەق دوایکە لە سەیتەرەی سەیسایەق بچم بۆ سەیتەرەی سلێمانی ناتوانم یەکسەر بچم بۆ سەیتەرەی سلێمانی بەس کانسەر شتێکی سەیرە یەکسەرە چێ بۆ سەیتەرەی سلێمانی ئەیکوا سیروان و سەیسایەق بۆ تێپەڕان وڵاتی پەڕان ئەو بدرێت skip metastasis بۆچی skip metastasis لەبەر دوو هۆکار possibly because microscopic metastasis are missed جەروا هەیە بە فەحز دەرناکەوێت ئەکرێ هەبێت لەو شوێنەیە بەڵام دەرناکەوێت ئەزانێ بۆچی وایە وەکو وایەکە مەسەڵەن بۆ منە تۆ لە ژوورێکی تاریکایت ئەم ژوور تاریکە مەسەڵەن بۆ منە کورسێکی تایە تۆ کورسەکە نابینی بەڵام تایەتی ئەمی ژوایە مێتاستاسەکە تایەتی بەڵام نابینرێت بۆچی چونکە ڕەنگە بچووک بێت یا شتێک بێت لە فەحسە دەرنەکەوێت ئەمە کاریەکەم یا کاری دوم کەسەکە ڤاریشنی هەبێت because of variation in normal pattern of lymphatic drainage چونکە هیچ کەسێک لە کەسێکی تر ناچێت ڤاریشن ئەناتۆمیک ڤاریشنمان هەیە هەنێک کەسێ لیمفاتیک درێنێجی بە شێوازێکە لە کەسێکی تر جیاوازە ئەوە ژەکرێ پێی بوترێ skip metastasis ئەبێت وەکو دکتۆر ئاگاو لە هەموو شتان نەبێت ئەوە تێگەشتنەوە in breast cancer axillary lymph node examination is used to determine the prognosis and select the most suitable therapeutic options سێرکە lymph node چەند هێستەفادەی هەیە لە breast cancer بەڵام شەرت نییە lymph node involvement بۆ کانسەری تر زۆر ئەوە نەمهم بێت to avoid the surgical morbidity associated with full axillary lymph node dissections biopsy of the sentinel nodes is often used to assess the presence or absence of metastatic lesion يعني تو sentinel lymph node وەرەگری بۆ کە بزانین ئایا metastasis هەیە یانی تە ڕەنگەڵی باشە sentinel lymph node چییە sentinel node یا sentinel lymph node بریتیە لەو lymph node کە قەرارە یەکەمین lymph node بێت کە کانسەرەکەی وەبێت کەواتە and sentinel lymph node is defined as the first node in a regional lymphatic basin that receives lymph flow from the primary tumor کەواتە گەر تۆ مەسەڵەن بۆ تۆ لە برێستەوە قەرار نییە یەکەم sentinel lymph node ئەگزلەری بێ ئەگەر ئەگزلەری بە فەحش سەلمانمان کە کانسەرەکە تایە بووە ئەو پێدرێ sentinel lymph node و زۆر یارمەتیمان هەیە لە چی یارمەتیمان هەیە لە دایگنۆزی شتەکەیە بەڵام یەک شت هەیە بیزانە بە ئەو بچم بۆ مەزەمەکە لە مەزەمەکەیە زۆر جۆ باسی کردووە ئەها لە چی ئەڵێ the involvement of regional lymph node is often but not always an indication for increased risk for distant metastasis for breast cancer بەڵێ وایە the presence of positive lymph node is the strongest clinico-pathologic prognostic marker for distant metastasis بەڵام however lymph node metastasis do not necessarily precede distant metastasis لە نمونەی سارکۆمایە sarcoma metastasis is oftenly occur without prior lymph node metastasis چونکە سارکۆما ئەکرێ بە هێماتۆجینەس بڕوە کەواتە تۆ هەرگیز بە یەک شێواز بیر مەکەرەوە ئەبێت تۆ مێشکت فراوان بێت وابزانی یاری شەترەنج لەگەڵ کانسەراکەیت لە شەترەنجە خۆتان زانە بێت تۆ هەموو بۆردەکە ڤیژنەکە ببینیت ئەبێت زۆر بە خێرایی ئەگە و لێکشون نەبێت لاکەیتر ئیمالکەیت باش sentinel node mapping can be done by injection of radio-labeled tracers or color dyes ئەو دەکە باسەکەن لە بابەتی دایگنۆزشتا چۆنی radioactive يعني radio-labeled tracer و ڕنگ و شت ئەنێریت بۆی کە diagnoseکەیت an examination of frozen sections of the sentinel lymph node performed during surgery can guide the surgeon to appropriate therapy واکە لە سەرجنەکە چارەسەری پێویست بات sentinel node examination has also been used to assess the spread of melanoma, colon cancer and other tumors يعني lymph node یەکەندانە لە melanoma و colon cancer و تیومەرەکانی ترا جگە لە breast cancer ئەوەش ئیسفادەی خۆی هەیە in many cases the regional nodes serve as effective barriers against further dissemination of the tumor
at least for a while. جرا هي أم lymph node كم جار يعني تيومرك ورقت وكتشوم لي توزع خايكاتوا وكتشوم لي خانة كان رأجت نهله بلابنو تاماويك. Conceivably, after arrest within the node, the cells may be destroyed by tumor-specific immune response. كوتابتي CD+8 cytotoxic T lymphocyte. The immune response to tumor cells or antigen in draining lymph nodes may lead to enlargement hyperplasia نودەکە کە ئەوە لە چاپتەری شەشە باسمان کردو چۆن lymph نودەکان هەڵاوسێت. ئێرە هەڵاوسان lymph نودەکە پێمان نەڵێ مێتاستاسە. Thus, the enlarged lymph node do not always harbor metastasis, which can be assessed definitely only by microscopic examination. تنها بexamination microscope اینجا ئازانرێت. بۆیە تو ئەها دایما هینت پێڵێت exceptionت پێڵێت. کۆتا دەرمان بیتر لە هێماتۆجینەس سپرێت و کۆتایی بە پارتەکەمانێت یاوەدەرم ئیسبەتەن لێکرد بێت. گاوێت باجر باسیکین هێماتۆجینەس سپرێت is typical of sarcoma but also seen with carcinoma. In general, زۆر ئاسانە histologic evidence of penetration of small vessels at the site of primary neoplasm is an ominous feature associated with hematogenous metastasis. يعني تو قال نزيكي lymph node لولي خويني بچوك بيني أمر red flag ما زور red flag يصير لي بخوا ما metastasis رنا كرديبت. The involved vessels بتبتي والسيرجنا كان جواهد سيرجنا كان أوشتى بينن ك لشونا كاسر كان توبلا أنجوجينيسيكي سيروس مرة هي كنابل لشونا هابت. أرين بخوارن كانسر لشونا هابت بون. أول الفيديو شباب اسمه كله introduction to cancer هي مرحلة كمان برون ليو سيريكان. The involved vessels are usually small veins as arteries with their thicker walls are more resistant to penetration. يعني أول الخلاني ككريتي عادن كيبرت vein أبرت نج artery. شكا artery توزك elasticity باشتر بيك ببردره. Arterial spreadish أكرر ربما بلام كمتريز ذات اللفينة. However, when tumor cells pass through pulmonary capillary beds or pulmonary arteriovenous shunts, or when cancers in the lung, primary or metastatic, give rise to tumor emboli. أو tumor emboli بتبدي بوردكاري دوكا لمولكولر إنك باسين ك يتناخونوا بليتلات بدوري خويا يعني جير آيات يعني مثلا ما خانة شبنجة كيا بقولنا ولا ما خانة شبنجة دوان سيان شوار بين شش حوت هشت نو باش بليتلات بدوري خويا أنا أعوا هنا كان أول شيء كلامي كان زين كخوان لا immunity system دور خانو نابندرن وقلت شغلي بخوا كانسر زيرة كازان خليجي شيء. Several factors influence the pattern of vascular metastasis. هكار زورا. With venous invasion, the blood-borne tumor cells come to rest in the first capillary bed they encounter. بتبدي شوي مثلا منكتك يعني تيومرك كيتنا الخنوا يكسر يكمين venous كبيجات أو set. Understandably, liver and lung are the most frequently involved by hematogenous dissemination. بوشي چونك اگر تو توزق لليفر و للنگ شار زابط موضوعي pulmonary circulation لقل hepatic portal circulation ل فيديو يعني الفيديو كان تري ام يوتيوب بس ما كردوه كليفر حارشي خوينكاني بشي خوار تقريبا بويتوا وإباته بو انفير فينكيفا بشي زوري مثلا لسبالينو لمعيدوا لريخولكانو هر هموي ب portal circulation اشتو بو ليفر وليفر جاكرتو بو انفير فينكيفا اي لانجش لجماعتي superior فينكيفا لقل inferior فينكيفا اشي بو right side هاردش يلا برو لانج كواتا قد يقضي رسمي حو بانزبيت او رسم رسمي ليفر cancer metastasis a liver studied with metastatic cancer قد يقضي سيكا چون metastasis كردو حتى سيكا هاليرا ابسسيك مان هي سيكا چون اشتكتي وشو بسريكا نوديول اما رسمي لا راسيش اما بيت اللنج قال يقضي سيكا چون لهيستولوجيا امتا نوديول همانا امانا خويلا لنجا امشتمانية because all portal areas drainage flows to the liver and all caval blood بوستي superior inferior vena cava flows to the lungs. Inject cancers arising in close proximity to the vertebral column امش دومينيكترا اغنزيك بلا بربراي بشت often embolized through the paravertebral plexus لا كاني vertebrae plexus مان هي تور مان هي أكربسنا وتورانوا وبسناو بربركانو this pathway produce frequent vertebral metastasis كما جوري كتير.
from carcinoma of the thyroid or prostate کاتە vertebral metastasis زیاتر کێوشەیە thyroid و prostate ڕەنگەوەڵی باشە من ئەم هەمووشە چۆن لەبەرکەم نازانم برێست کانسەرە و نازانم تایرۆیدە و پرۆستەیتە و نازانم لیڤەرە و لەنگە و برێستە و نازانم ئێسقانە و کارتێلجە و ئەمە پێویست ناکات لەبەری بکەیت بەڵام تەنها فکرەکە بزانە کە هەر شتە و نمونێکی خۆی هەیە. Nonetheless, many observations suggest that the location of the primary tumor and its natural pathways of venous drainage do not wholly explain the observed pattern of metastatic spread, which are often cancer specific. يعني أما بس تيجي أما لا بارتكان دوترا بتايبت باسكين كا هنجار هن كانسر هي قرار بم فينيا بروات بتشد بو أورجانيك مثلا بورمنا أو يكلا كورونايا أو يكلا بون كورونايا قرار بتشي بو ليفر برامجر واحد ناشي بو ليفر إيه قرار بتشي بو ليفر إيه بوش نروات أو يشكل لواني كلا بارتكان دوترا باسكين كا PO3 organ tropism چیە بریتە لەوەی کە ئۆرگانێک تیومەرێکی تایە پرایمەری تیومەر باش حەزەکات بە حەزی خۆی بچێ بۆ ئۆرگانێکی تر کە حەزی لێیە بۆ نمونە با بڵێن پرۆستیتمان هەیە پرۆستیت ئەمە وەکو نمونە باسێکم پرۆستیتمان هەیە پرۆستیت ئەم پرۆستیتە ئەگەر بە هەموو حەقێ بێت بۆ نمونە بە هەموو حەقێ ئەبێ بچێ بۆ لیڤەر کەچی بەناو لیڤەرە تێپەڕێنان لەسەر لیڤەر ناوەسێ ئەچێ بۆ لەنگ ئەمەیە پێی ئەوترێ ئۆرگان ترۆپیزم یعنی تیومەرێک حەزی لەوەیە لە شوێنێکی ترا بوەسێت حەقی بەوە نیە لیمفاتیک درێنجی چییە نازانم ڤینەس درێنجی چییە یعنی ئۆرگان سپسیفیک ئیتر ماقی هەیە بۆی کە ئەم تیومەرە چ ڕیسەپتەرێک لەسەر خۆی دانەیە چ لایگەنتێک لەسەر خۆی دانەیە بەشی سایتۆکاینێک واکا بچێ بۆ ئۆرگانێک خاص تایبەت شوێنێک بۆ خۆی حاز دەکات ئاڵێ بەخوا من حەزم لە لەنگە حەزم لە لیڤەر نییە حەزم لە برینە حەزم لە نازانم کۆڵۆنە باشە بەدڵی خۆی ڕات کەواتە unfortunately کانسەرەکان have not read pathology textbook شێرپەنجەکان ڕۆبینسیان نەخوێندووە تا بزانن کە ئۆ وەڵا پێویستەکە بەپێی ڤینەس درێنج بڕۆن بەپێی حەزی خۆیان ئەژنەوە ئەگەر پاثۆلۆژی تێکسبووکان خوێنداتەوە باید بۆ قسان بەگوێی ڕۆبینسان کردایە بۆ مثلا ڤینەس درێنجەکەی خۆی چییە بۆیە بڕوات. The base of tissue specific pattern of metastasis is discussed later. موضوعی کە tissue specific pattern metastasis لە پاردەکان دوتر باسەکەین. Certain cancers have a curious propensity for growth within large veins. هەنێکمان هەیە کە لە veinی زۆر گەورەیە بۆ نمونە renal cell carcinoma often invade برانچەکانی renal vein جاواشەیە ڕێک renal vein itself هینەکات ئیتر growing in a snake like fashion ئەوە مامە ئەوە ڕێ وەکو هین وەکو مار بەناو inferior vein cava ئەڕوات و until it sometimes reach the right side of the heart. Similarly, hepatocellular carcinoma often penetrate portal and hepatic radicals and then grow into the main venous channels. Remarkably, such intravenous growth may not be accompanied by widespread metastasis. بەڵام ئەم جۆرە لە intravenous growth metastasis زۆر ناکات. Either the distinguishing feature benign and malignant tumors are summarized in the table حودوە وحوشانزة having completed our overview of the morphology and behavior of neoplasm. We now discuss the pathogenesis of neoplasia, starting with clues gleaned from the study of epidemiology of cancer. Epid بڵێکە introductiony chapter حود کۆتایی پێهات characteristic benign و malignant ئیتر بێت تۆ بزانی benign چییە. benign یعنی نیۆپلازمێکە کە خەتەر نییە ئەکرێ لە داهاتۆ بێتە خەتەر بەڵام لەو ستیتیا کە پێترێ benign پاکە هیچ کێشەیەکی نییە لا ئەبرێت و وەسەلام malignant ترسناکەیە. differentiation و anaplesia لە بینانە چۆنە well differentiated structure sometimes typical of tissue of origin. Malignant anaplesia structure often atypical. Rate of growth benign usually progressive and slow may come to a standstill or regress خوان كمكات mitotic figure rare و نيمانة. Malignant erratic may be slow to rapid mitotic figure man هي may be numerous and abnormal. كاتب بكودكي benign كيش كشي كوانية. Local invasion usually cohesive expansile well demarcated masses that do not invade or infiltrate surrounding normal tissue. اگر invade کر اترو benign نماوه صفتی benign یور نماوه. Malignant locally invasive infiltrating surrounding tissues occur sometimes
may be misleadingly cohesive and expansile أو أوية بي أو تري carcinoma in situ carcinoma in situ بلام أم carcinoma in situ رجاء benign نية لروي صفتي سيتولوجيو مالجننتا بلام هشتا invasion نكردوا بويا نلي benign carcinoma in situ أو غلط نكيد metastasis man absenta metastasis man frequent أكره نبت more likely with large undifferentiated primary tumors إتر benign malignant neoplasm كاركترستيكان زور بجواني لريا لروي سيتولوجيو لروي invasiveness و هر هميت بيله خالقان خود بيخونوا هي ودارم تبقي لي أماش بيتلا رسمي شي اندوميتريوم كمثلا ما اوفريا اما فالوبيان تيوبا اماش يوترسا باش اليوترسا اما كري benign leiomyoma هبت كسمول well demarcated slow growing non invasive non metastatic well differentiated اماش لسمو المصلي اندوميتريوم خويشت برا مقروبة malignant leiomyosarcoma اما يتربو بويكا اهالة تيومر فين اكري metastasis بكات سيركا شكلو شوشي چند تيك تشو سيتولوجيشي تواونية هيمورهيج نكروسيس معنى هرهمي اكري همان بيت بلام لكردستانا افرادي خوان زتر كيسكان بيتر لايومايوما بلام تر زودر هر خوي او باوه لخسخانه هي ودرم الام بارتي دومش انترودكشني ام تشابتر كوتاي بي هاد بيت و تيغش تبن حقم بي بيت اتمن كشرح يكم من اللي ماشي خوما تيغش تم خوم تشي عليهم بلام او جرينيا جرينجويتو اللي ماشي خودا تشي تبكيت تيغشتبي كبناين چيا مارغن چيا كارسينوما ان سيتو چيا ميتابليجيا ديسبليجيا بلايومورفيزم شوزانم اوشتني كباس مانكر نمونه كان اتر ببي كانسر كان روت اوف ميتاستاسيس لوكال انفيجن هي ودارم رومبيت تيغشتبن تا بارتي سيام epidemiology of cancer دسبيكي چاكري حوت ليش تنصاوت خوتان لقر